گەنجێکی دانیشتووی گوندی دەرهۆڵ لە دەڤەری برادۆست کتێبخانەیەکی خنجیلانەی دروست کردووە کە نزیکەی 300 کتێب لەخۆ دەگرێت. وەک خۆی دەڵێت ئامانجی لە دانانی کتێبخانەکە خزمەتکردنە بە خوێنەران و ڕۆشنبیرکردنی گەنجانی دەڤەرەکە، بەڵام لەلایەنە پەیوەندیدارەکانی ناحیەی سیدەکان ڕێگای پێنادەن کتێبخانەکە بکاتەوە. دەڤەری برادۆست ماوەی 2 ساڵە ئێمە کتێبخانەیەکمان دامەزراندووە، چەندین جار سەردانی بەڕێوەبەرایەتی ناحیەی سیدەکان و وەزارەتی ڕۆشنبیری و بەڕێوەبەری گشتی کتێبخانەکانمان لە هەولێر کردووە. ئامانجی ئێمە لە دانانی لە دامەزراندنی ئەم کتێبخانەیە برەودانە بە لایەنی ڕۆشنبیری و زیاتر بەرەو پێشچوونی سەقافەتی گەنجانی خۆمانە لە ناوچەکەدا. و ئێمە داواکارین لە لایەنی پەیوەندیدار هەرچی زووە مۆڵەتمان بدەن و چیتر ڕێگریمان لێ نەکەن کە بەداخەوە بەرپرسانی ناوچەکە تاوەکو ئێستا ڕێگریمان لێکەن لەوە ئێمە دەرگای کتێبخانەکەمان بەڕووی خوێنەراندا بکەین. قوتابیانی ناوچەکەش کردنەوەی کتێبخانەیەکی وا بە گرنگ و پێویست دەزانن بۆ ئەوەی سوود لە سەرچاوەکان وەربگرن لە قۆناغەکانی خوێندن. کتێبخانەکەش هۆکارێکی باش دەبێت بە تایبەتی بۆ قوتابیانی زانکۆ کە ناوچەیەکی دوورەدەستە و سەرەڕای ئەمەش لە زۆربەی گوندەکان هێڵی ئەنتەرنێت نییە. من وەکو فێرخوازێکی زانکۆ کردنەوەی کتێبخانە لە ناوچەیەکی وا دوورەدەست خاڵی لە خزمەتگوزارییە سەرەتاییەکان بە کارێکی گرنگ و پیرۆزی دەزانم و بگرە بە پێداویستیە هەرە سەرەکیەکانی دەزانم، چونکە فێرخواز لەم ناوچەیە، لەم ناوچەیەکی وا دوورەدەست، دەتوانێت بگەڕێتەوە ئەم کتێبخانەیە و سوود لە سەرچاوەی کتێبەکانی وەربگرێت. ئێمەش لێرەوە هەوڵمان دا بۆ ڕزگارکردنی گوندێک و ناوچەیەک و دەڤەرێک و هەروەها ئەگەر بکرێ ڕۆژێکیان وڵاتێک لە ڕێی کتێبەوە ڕزگار بکەین لەو ئاستەی کە تێیکەوتووە، لەو بارەی کە تێیکەوتووە بۆ بارێکی نوێ و و باشتر و پێگەیشتووتر. ئەوە پەیامی ئەم کتێبخانەیە، کتێبخانەی کۆچارە بۆ هەموو جیهان و بەتایبەتی بۆ دەڤەر و گوندەکەمان. بەپێی نووسراوێکی بەڕێوەبەرایەتی گشتی کتێبخانە گشتیەکان ڕێگا بەو گەنجە دراوە کە کتێبخانەکەی بکاتەوە، داوا لە بەرپرسانی برادۆستیش دەکات ڕێگەی پێبدەن کتێبخانەکە بکاتەوە، بەڵام تاوەکو ئێستا ڕێگای پێنەدراوە و چاودێرانیش دەڵێن بە هۆکاری سیاسی پارتی ڕێگری لە کردنەوەی ئەو کتێبخانەیە دەکات. پەیام لە ڕێگای بەدواداچوونیەوە لە 18 ی مانگی سێ ویستی هۆکاری ڕێگریکردن لە کردنەوەی کتێبخانەکە لە نزیکەوە لە ڕێگای بەڕێوەبەرانی ناوچەکە و خاوەنی کتێبخانە بزانێت، بەڵام لە بازگەی ئاسایشی سیدەکان ڕێگری لە تیمی پەیام کرا بچێتە ناوچەکە و لەو کاتیش لقی سۆرانی سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان ئیدانەی ئەو ڕێگرییەیان کرد. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.